2022 دا تاوانێکی کوشندە، تاوانێکی قێزەون لە هەرێمی کوردستان و بە دیاریکراوی لە شاری سلێمانی ڕوویدا. ئەو تاوانە بریتی بوو لەوەی کە تاوانبارێک هەستا بە سووتاندنی خێزانەکەی بە ناوی شنیار هونەر، دوای چەند ڕۆژێک مانەوەی لە خەستەخانە بەداخەوە گیانی سپارد. لە دوای ئەنجامدانی تاوانەکە جیهاتی تەحقیقی دەستی بە ئیش و کارەکانی خۆی کرد، ڕێکارەکانی لێکۆڵینەوە بە شێوەیەکی ورد لە مەحکەمەی لێکۆڵینەوەی سلێمانی دەستی پێکرد. دوای ئەوەی کە دادگای لێکۆڵینەوە ڕێکارەکانی جێبەجێ کرد و بەڵگەی تەواو کۆکرایەوە لەسەر ئیحالەکردنی دۆسیەکە بۆ دادگای تاوانەکانی سلێمانی، دادگای لێکۆڵینەوە بڕیاریدا بە ئیحالەکردنی دۆسیەکە لەگەڵ دوو تۆمەتبارا بە مەوقوفی بۆ دادگای تاوانەکان کە یەکێک لە تۆمەتبارەکان بریتی بوو لە هاوسەری شنیار هونەر بە ڕەحمەت بێ و تۆمەتبارێکی تر ئافرەتێکی بە ڕەگەز عەرەب بوو بە تۆمەتی هاوکاریکردنی لە ئەنجامدامی تاوانەکە و کوشتنی هاوسەرەکەیدا. دوای ئەوەی دادگای تاوانەکانی سلێمانی دوو دەستی کرد بە دادگاییکردنی تۆمەتباران، هاوسەری شنیار و ئافرەتە بەڕەگەز عەرەبەکە لە چواری شەشی ساڵی 2023 دادگای تاوانەکانی سلێمانی دوو بڕیاریدا بە سەپاندنی سجنی هەتا هەتایی بەسەر تۆمەتباری سەرەکی دۆسیەکە کە هونەر ڕەشیدە و هاوسەری خوالێخۆشبوو شنیار هونەرە، سجنی هەتا هەتایی بەسەر ئەودا سەپاند و بڕیاری ئیفراج و هەڵوەشاندنەوەی تۆمەت و ئازادکردنی ئەنواری دەرکرد کە ئافرەتێکی بە ڕەگەز عەرەبە و بە تۆمەتی هاوکاریکردنی لە ئەنجامدانی تاوانی کوشتنەکەدا ئیحالە کرابوو بۆ دادگای تاوانەکان. دوایەوە هەردوو لایەنی داواکە سکاڵاکار و مدعی بە حەقی شەخسی لە ڕێگەی بریکارەکانیانەوە و تۆمەتبار کە سزای بەسەردا سەپێنرا لە ڕێگەی بریکارەکەیەوە ڕازی نەبوون بە دادگای تاوانەکانی سلێمانی دوو و بڕیارەکەیان تەمیز کردەوە تەعنیان لێدا. دوای ئەوەی کە دۆسیەکە ڕۆشت بۆ دادگای پێداچوونەوەی هەرێم، دادگای پێداچوونەوەی هەرێم بڕیاری ئیفراجی ئەنواری ئافرەتی بە ڕەگەز عەرەبەکەی تەسدیق کرد، پەسەندی کرد و بڕیاری ئیدانەکردنەکەی هونەری پەسەند کرد، بەڵام سەبارەت بە سزای سەپاندنی سجنی هەتاهەتایی عقوبەکەی هەڵوەشاندنەوە و داوای کرد کە بۆی تەشدید بکرێت و عقوبەکەی بۆ بەرز بکرێتەوە، چونکە وەک لە بڕیارەکەی دادگای تەمیزدا بە وردی هاتووە دەڵێت کە ئەم تاوانە شایەنی سەپاندنی عقوبەیەکی زیاترە، واتە دادگای دادگای پێداچوونەوەی هەرێم داوای کرد کە سجنی هەتاهەتایی بۆ تەشدید بکرێت، واتە بۆی بکرێت بە سجنی سزای لە سێدارەدان، چونکە لە بینی سزای سجنی موابەد و هەتاهەتایی و سزای لە سێدارەداندا بەپێی یاسای سزادانی عێراقی هیچ عقوبەیەکی تر نییە. ئەمڕۆ دادگای تاوانەکانی سلێمانی دوو پێک هات سەبارەت بە بڕیاری دادگای پێداچوونەوە و ئیتیباعی دادگای پێداچوونەوەی کرد، بڕیاری دا بە سەپاندنی سزای لە سێدارەدان بەسەر تۆمەتبار هونەر ڕەشیدا کە تۆمەتبار بوو و ئێستە تاوانبارە بە کوشتنی خێزانەکەی بە شێوەیەکی وەحشیانە و لە ڕێگەی سووتاندنەوە. واتە ئەمڕۆ دادگای تاوانەکانی سلێمانی دوو بڕیاری سزای لە سێدارەدانی سەپاند بەسەر تۆمەتباردا.